کاریگەریەکانی ژاوەژاوە لە نێو ژینگەدا و هەروە چ کاریگەریەکی هەیە لەسەر ژینگە، لەسەر پیسبوونی ژینگە. ڕەنگە ئێمە خۆمان هەر یەکێک لە لای خۆمانەوە کاتێک کە گوێبیستی دەنگێکی بەرز ئەبین، وەکو مرۆڤەکان پێی ئیزعاج بین. جا تۆ وەرە ئەگەر بیر لە کارگە گەورەکان بکەیتەوە کە چ دەنگێکی گەورەیان لێ ئەبێتەوە، یاخود لە دەنگی فڕۆکە، لە دەنگی ژاوەژاوی سەر شەقامەکان بەهۆی سیارەکان و ئیتر هات و چۆ، ئەمانە هەموو کاریگەری زۆر لەسەر مێشکی مرۆڤ دائەنێت. بەڵام خۆی ئەوەی کە گرنگە لێرە باسی بکەین، ئەم کاریگەریانە بە تەنها بۆ مرۆڤەکان نییە، بەڵکو لەسەر وشکانی کاریگەری لەسەر مرۆڤەکان دانێ، لە ئاسمانە لەسەر باڵندەکان، لە نێو ئاوەکانیشا کاریگەری تەواو لەسەر گیانەوەرە ئاویەکانیش دانێ کە لە نێو ئاوە ئەژین. ڕەنگە زۆربەی کات هەنێک لە گیانەوەرەکان لە نێو خۆیانە بە هاوارکردنێکی تایبەت بە خۆیان ئاماژەی تەواوی خۆیان بێ بۆ ئەوەی کە شوێنەکانیان بگوازنەوە. لە نێویانە پێم وابێ دۆلفین بەم شێوازەیە کە لە ڕێگەی ئەو دەنگەی کە دەری ئەکات هاوڵەکانی ئاگادار ئەکاتەوە و بۆ کوێ ئەچن یاخود بۆ کوێ ناچن. بەڵام ڕەنگە بەهۆی ژاوەژاوی زۆرەوە زیانیان بەر ئەوانیش کەوتبێت و نەتوان کە بەم شێوازە ئێستا ئەمە ئەنجام بدەن. و بە هەمان شێوە کاریگەریەکانی تریشی بۆ سەر مرۆڤ، ڕەنگە زۆربەی کات هەرێکێک لە ئێمە کە گوێبستی دەنگێکی بەرزەبین ببێتە هۆکارێک بۆ توشبوون بە دڵەڕاوکێمان، بە ترسمان، بە قەلەقیمان. ئەمانە هەموو ڕەنگە دواجار ئەگەر بەم شێوازە بەردەوامی هەبێت ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە جۆرێک لە نەخۆشیەکان لە مرۆڤەکانیشا سەر هەڵبدا. جا ئێمە ئەمڕۆ باس لە تەواوی ئەم بابەتانە ئەکەین و لە کۆتاییشا باس لە ڕێگە چارەکان ئەکەین بۆ ئەوەی کە ئەگەر ئەم بابەتە نەتوانرێ بنەبڕ بکرێت تا ڕادەیەک کاریگەریەکەی کەم بکرێتەوە، ڕێگە چارەکانی خۆیان لە چیا ئەبیننەوە. گفتوگۆی چڕ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز مامۆستا هەژار جەلال کە بەڕێزیان ماستەریان هەیە لە ژینگەدا. مامۆستا گیان سڵاو لێ بێت. بەخێربێی مامۆستا. سپاس سپاس بۆ ئێوە، سڵاو لە بەیانی ئێوە و بینەرانی بەڕێزی کوردساتیش باش سپاس سپاس. مامۆستا هەژار با دەستپێک بزانین ژاوەژاو چییە و ئەو بابەتانەی کە زۆرترین ژاوەژاو دروست ئەکەن زیاتر خۆیان لە چیا ئەبیننەوە؟ بەڵێ سپاس بۆ ئێوە، بەیانی ئێوە بەڕێز و بینەرانی خۆشەویستی کوردسات باش. دیارە ژاوەژاو دەنگێکی تێکدەرە یان نەخوازراوە لە ژینگەدا کە ئەتوانین بڵێین کاریگەری نەرێنی هەیە لەسەر تەندروستی و خۆشگوزەرانی مرۆڤ و زیندەوەرەکان و هەروەها لەسەر quality ژینگە. هەڵبەتە ئەم ژاوەژاوە لە بەشێکی زۆر لە ناوەندە پیشەسازییەکانا بەدی ئەکرێ و هەروەها لە شوێنی کارکردن لە ناو office ەکانا یان لە ناو دایرەکانا فەرمانگەکانا بەدی ئەکرێ و سەرەڕای ئەوەش بە هۆی هاتوچۆی ئۆتۆمبێلەکان و فڕۆکە و شەمەندەفەرەکان و هەروەها لەو شوێنانە ئەتوانین گوێبیستی ئەو جۆرە لە ژاوەژاو یان پیسبوونە بین. بەڵێ. زۆر باشە کەواتە ئێمە هەمیشە لە بواری ژینگەیە ئەو هۆکارانەی کە بنە هۆی پیسبوونی ژینگە یەکێ لەو بابەتانە ژاوەژاوە. من لە نمونەیەک و تازەترین داتا کە لە یەکێ لە وڵاتەکانی کە زۆرینەی دانیشتوانی هەیە کەم بابەتە زۆر گرنگی پێین ئەویش وڵاتی چینە لەبەرەوەی زۆرینەی کارگەکانی زۆرینەی ژمارەی دانیشتوانەکانی وای کردووە کە ژاوەژاو بێتە هۆکارێک بۆ یەکێک لە فاکتەرە سەرەکیەکانی پیسبوونی ژینگە، بۆیە هەوڵیان ناوە کەمترین قەرەباڵغی دروست بێ، هەوڵیان ناوە ئوتومبێلەکانیان کەمترین دەنگ دەرکا، بۆیە هەوڵەوە بەن بۆ لای ئوتومبێلی کارەبایی، هەوڵیان ناوە چەندین چارەسەری تر بەم شێوەیە. ئەم وڵاتە زۆر زۆری دانیشتوانەی هەیە بیر لەوە بکاتەوە کە واتە ئەی ئەمە کاریگەری لەسەر جیهان چیە؟ ئەمە چ مەترسیەکی هەیە لەسەر ئەوەی کە ئێستا چەندین کۆنفرانسە بەسرێ ژینگە بەرەو مەترسیەکی گەورە ئەڕوات؟ بەڵێ. دیارە سەرەتا بۆی زیاتر تێبگەین لە بابەتەکەمان پێویستمان بۆیە بزانین ئاستی بیستن لە مرۆڤدا لە چەنەوە بۆ چەنە، یانی پێوەرێک دیاری کراوە. ئێمە کە کاتی وەسفی دەنگێک دەکەین باس لە دوو سیفەتێکین، ئاستی بەرزی دەنگەکە لەگەل لەرەلەری دەنگەکە کە ئەو یەکەمیان بە دێسیبێڵە پێوێت، ئەمی دووەمیان بە زیاتر frequency بەکارهێنین. ئێمە دیارە گوێی مرۆڤ لە 0 دێسیبێڵەوە تا 140 دێسیبێڵ توانای بیستنی هەیە، ئەڵبەتە لە 120 بۆ 140 ئیتر ئازار دەست پێ ئەکا، ئازاری گوێکانمان دەست پێ ئەکا کاتێک کە گوێمان لەو دەنگە ئەبێ، یا لە بە مانای کە بڵێین لە 20 هێرتزەوە بۆ دوو بۆ 20,000 هێرتز ئێمە توانای بیستنی دەنگەکانمان هەیە و گفتوگۆی ئاسایی من و تۆ لە حاڵەتێکی ئاسایی کە قسە ئەکەین لە 250 بۆ 2000 هێرتزایە ئەم لەرینەوەی ئەو دەنگانەی کە من و تۆ دەریەکەین و لە ڕێگەی هەواوە ئەگاتە گوێی یەکتر، ئەگاتە گوێی دەوروبەر. هەڵبەتە باسی لە خاڵێکی گرنگ کرد لە شارە قەرەباڵغەکاندا کە ژاوەژاو زۆر ئەبێ. ئێمە بۆ ئەوەی تێبگەین لەم بابەتە سەرەتا ئەبێ باس لە هۆکارەکانی دروستبوونی ژاوەژاو بکەین، سەرچاوەکانی دروستبوونی ژاوەژاو بکەین، ئایا چ لە شار بێت، چ لە دەرەوەی شارەکانا بێ یان چ لە ناوچەیەکی سروشتیا بێ. هەڵبەتە سێ هۆکاری سەرەکی هەیە، سێ جۆرێ. هۆکاری یەکەمیان بریتیە لە هۆکاری پیشەسازی. کە ئەمانە دروست ئەبن بە هۆی ئەو دەنگەی کە لە ئامێرە پیشەسازییە قورسەکانەوە دروست دەبن و لێکۆڵینەوە کراوە زۆر بەشی زۆری توێژینەوەکان ئاماژە بەوەیەن کە ژاوەژاو بەهۆی پیشەسازیەوە توانای 20%ی بیستن لە دەست ئەبێتە هۆی کە 20%ی بیستن لە دەست بدرێ. هەروەها جۆری دووەمیان بریتیە لە ژاوەژاوی ناو گەڕەک و ماڵەکان کە خۆی لە ئیش پێکردنی ئامێرەکان ئابینێتەوە، ئایا گسکی کارەبایە، ئامێری شوشتنی جلەکانە یان هەر ئامێریکەیە موجەفەیەکە بەکارێنی یان میوزیکەکان ئەوانەی کە لە ماڵە یا بڵندگۆکان کە بەکاریان ئێنی هەمان ئەمانە جۆریکەن لە سەرچاوەکانی پیس بوون. جۆریکە بریتیە لە گواستنەوە. یانی بەڕاستی گواستنەوە یەکێکە لە هۆکارە هەرە سەرەکیەکانی پیسبوون بە ژاوەژاو لە ژینگەدا ڕوودەدا، هەڵبەتە ئەمە خۆی لە ساڵانی ڕابردووە لەبەرئەوەی ژمارەیەکی زۆر لە ئۆتۆمبێل هاتۆتە ناو شارەکانەوە و خەڵکی زیاتر بەکاری ئەیەنێ ئەمە هۆکارێک بووە بۆ ئەوەی کە ژاوەژاوێکی زیاتر دروست بێت لە شارەکانا، بۆیە وڵاتان بیریان لەوە کردووەتەوە خۆیان دەرباز بکەن لەمە. یەکێ لە هۆکارانە کە بەڕێز ئاماژە پێدا بریتیە لە دروستکردنی ئۆتۆمبێلی کارەبایی، یەکێکە لە هۆکارەکان بریتیە لەوەی ئێمە کە گرنگی بە هاتوچۆی گشتی بین، واتە ئێمە لە جیاتی ئەوەی هەر کەسێک بۆ خۆمان بتوانێت ئۆتۆمبێلی خۆی بەکار بێنێت بچێتە ناو بازاڕەوە بۆ سەر کارەکەی ئەتوانێت سوود لە share taxi وەرگرێت، تەکسییەک کە چوار کەس پێنج کەس بەیەکەوە ئەتوانن بەکاری بێنن، یان سوود لە شەمەندەفەر وەرگرێت، یان سوود لە ترێن وەرگرێت، لە پاسی ناو شارەکان وەربگرێت، هەڵبەتە هەموو ئەمانە هۆکارن بۆ. ئەوەی کە ئەو ژاوەژاوە کەم بێتەوە و هەندێک لە وڵاتەکان هەنگاوی باشیان ناوە لەم ڕووەوە، بەڵام ئەو هەنگاوانە پێویست نین، چونکە نەبووەتە هۆی 100% بتوانێت ئەو بابەتە کۆنترۆڵ بکات، بەڵام ئەتوانین بڵێین هەنگاوی باشە و لە داهاتووە دەتوانین ئەنجامەکانی ببینین. باشە مامۆستا بەدەر لەوەی کە ئاماژەت بەوە کرد کە کاریگەری تەواو لەسەر بیستنی مرۆڤ دائەنێ ژاوەژاو، بەدەر لە کاریگەریەکانی لەسەر بیستن، لەسەر ئەوەی کە هەرێکێک لە ئێمە هەست بکەین کە بە باشی گوێمان لە یەکتر نییە بەهۆی ژاوەژاوەکەوە، چ کاریگەریەکی تر لەسەر مرۆڤ دائەنێ؟ چونکە ڕەنگە ئێستا ئەم بابەتانەی کە ئاماژەت پێکرد بابەتە زۆر بچووکەکانیش کە هەریەک لە ئێمە لە ماڵی خۆمانەوە بەکاری ئەهێنین، گسکی کارەبا و مجەفیفە و جل شۆرەکانمان و ئەمانە هەمووی ژاوەژاوی خۆی هەیە یانی بەش بە حاڵی خۆی یانی هەنێ جار کە ئیکوژێنیتەوە دەست بەجێ هەست بەو ئارامیەی مێشکی خۆ دەکەی کە بۆت دروست ئەبێ بە شێوازێکی گشتی چ کاریگەریەکی تر لەسەر مرۆڤ دائەنێ ئەم ژاوەژاوە؟ دیارە کاریگەریەکانی پیسبوون بە ژاوەژاو زۆر لەوە زیاترە کە تەنها ئێمە باس لە بیستن بکەین، بەرزبوونەوەی فشاری خوێن بەهۆی لێدانی زیاتری دڵەوە، نائارامی دەروونی، هەستکردن بە دڵەڕاوکێ، تێکچوونی کاتی خەو، هەموو ئەمانە ئەنجامی ئەو ژاوەژاوە دروست ئەبێ یان هەتا کار لە دروستکردنی پەیوەندی کەسی ئەکا یانی ژاوەژاو یانی لە مناڵان ئەتوانین بڵێین ئەو مناڵەی کە لە ناوەندێکا گەورە بێ لە ناوەندێکا ئەژی یا کات بەسەرە باگات و پیسبوونی ژینگەی تیا بێ بە جۆری ژاوەژاو لە ئاستێکی بەرزا بێ سەیرەکەی ئەو مناڵە فشاری بۆ دروست ئەبێ، توانای بیرکردنەوەی کاریگەری بێ لەسەر توانای بیرکردنەوەی و هەروەها توانای سەرنجدانی نابێ ئەو مناڵە یان توانای هێنانەوە یادی یادەوەریەکانی نابێ بۆیە هەموو ئەمانە بڵێن ئەنجامی ژاوەژاوە دروست ئەبێ هەڵبەتە زۆر زیاترە لەوە وەکو وتمان کار لە پەیوەندی کەسیش ئەکات یعنی یعنی وا دەکات ئینسان یعنی نەتوانێ پەیوەندیەکی ڕێکوپێک و تەندروستی هەبێت لەگەڵ دەوروبەرا بۆیە هەندێ مرۆڤ سەیرەکەی تێکەڵاوی کۆمەڵی خەڵک نابن بێتاقەتە بن بە دۆخەکە دڵەڕاوکیان بۆ دروست لە رووی دەروونیەوە نائارامە بن یعنی بۆیە هەموو ئەمانە هۆکارن ئەگەر تۆ باسی لێ بکەی یعنی تەوەرەکە زۆر زۆر فراوانە بێ کاتی زۆرتری پێویستە کە ئێمە. زۆر کات باسی وا کەین کە ئەمە دوو لایەنەیە لایەنێکیان ئەم ژاوەژاوە پەیوەندی هەیە بە مرۆڤەوە، لایەنێکیشیان پەیوەندی هەیە بە ژینگەوە، دوای ژینگەکەش هەر پەیوەندی هەیە بە مرۆڤەوە. بەڵام ئەوەی کە گرنگە ئێستا هەوڵەکان ئەوەیە کە تۆزێ لە مرۆڤ دوورکەوێتەوە، بۆی کە گرفتەکان بۆ مرۆڤ دروست نەکا. ئەویش ئەوەیە کە کۆمەڵێ لەو هۆکارانەی بەڕێز ئاماژەی پێ لە شارەکان بێتە دەرەوە، بچێتە دوورە دەستەکان بەکار بهێنرێ، بە تایبەتی کارگەکان و شوێنەکانی کە زۆرترین دەنگ دەرەکات. و بەداخیشەوە یەکێکیش لەو پرسیارانە کە ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستین، ئەم وڵاتانەی کە ئێستا ماوەی چەند ساڵێکە جەنگ باڵی بەسەرا کێشاوە کە بەردەوام دەنگێکی زۆر هەیە کە ئەمە کاریگەری لەسەر مرۆڤایەتی و ژینگەش بەجێهێشتووە. چەند گرنگە ئێمە لەو سەرەتایانەوە دەست پێ بکەین بۆی گرفتەکان لەسەر لایەنی مرۆڤایەتی و لەسەر مناڵیش دروست نەبێت کە لە سەرەتای لەدایک بوونیەتی. بەڵێ هەڵبەتە ئێمە گرنگە تەنها بیر لە مرۆڤ نەکەینەوە، لەبەرئەوەی لە پێناسەی ژاوەژاوە باسمان کرد بریتیە لە کە دەنگێکی نەخوازراو کاریگەری نەرێنی لەسەر تەندروستی مرۆڤ و گیانەوەران و کواڵیتی ژینگە ئەبێ، بەڵێ بەڵێ کواڵیتی ژینگە ئەبێ، کەواتە ئەگەر هەرچەنە ئێمە ئەم ناوچە پیشەسازیانە، ئەم مەعمەلانە یان ئەو هۆکارانەی کە بنە هۆی دروستبوونی ژاوە دووری خینەوە لە شارەکان، ناتوانین بڵێین کاریگەری نییە لەسەر تەندروستی مرۆڤ یان لەسەر زیندەوەران یان لەسەر کواڵیتی ژینگە. کاریگەریان هەیە بەڵام کاریگەریەکە کەمتر بێتەوە. یانی تۆ کاتێک کە ناوچەیەکی پیشەسازی دروست دەکەی پێویست بەوەیە ئەم ناوچە پیشەسازیە بیر لەوە بکرێتەوە کە لە ناوچەی نیشتەجێبوون دوور بێت و هەروەها پێویستە بەربەستی بڵاوبوونەوەی دەنگ، بەڵبەستی بڵاوبوونەوەی ژاوەژاو دابنرێت لەو شوێنانەیا یان لە کارگەکانا پێویستە ئەو بینانە بەپێی ستانداردێ دروست بکرێن کە توانای دەرکردنە دەرەوەی دەنگیان زۆر کەمتر بێ، هەروەها ئەو ماڵانەی کە هەن لەو ناوچانە پێویستە لە ڕووی کواڵیتیەوە بەو ستانداردە دروست بکەن کە توانای چوونە دەرەوە و هاتنە ناوەوەی دەنگی نەبێ. بۆیە ئێمە گرنگە ئەم ناوچانە ئەم ناوچە پیشەسازیانە بخەینە دەرەوە و هەروەها نەک ناوچە پیشەسازی ئۆتۆمبێلەکانیش بەڕاستی پێویستمان بەوەیە ئێمە کواڵیتی ئۆتۆمبێلەکان بە جۆرێ بێ کە دەنگێکی زۆر دەرنەکا نەبێتە هۆی پیسبوونی ژاوەژاو سەرڕای پیسبوونەکەی کە لە بەهۆی سووتەمەنیەکەوە دروستی ئەکا. بەداخەوە لە ڕۆژگاری ئەمڕۆ ئەبینین ژمارەیەکی زۆر ماتۆرسکیل هەیە ئێمە خۆت بۆ خۆت لە ماڵەوە زۆر جار نیوەڕوان لە کاتی ئیسراحەتا سەیرەکەی لە پڕ خەبەر دەبێتەوە یان لە دڵەڕاوکێ تووشی بێ یان حاڵەتێکی نا قەلەقی بۆ دروست دەبێ سەیرەکەی بەهۆی دەنگی ماتۆرێک یا بەهۆی دەنگی سەیارەیەکی گەورەیە ئۆتۆمبێلی گەورەیە کە تێئەپەڕێ بە گەڕەکەکەدا. بۆیە پێویستە لایەنی پەیوەندیدار ئەمانە کۆنترۆڵ بکا بە ڕێکخستنی هاتوچۆ، بە بردنە دەرەوەی ئەم کارگانە، بە دانانی هۆکارەکانی کەمکردنەوەی بڵاوبوونەوەی ژاوەژاو. بەلێ مامۆستا هەژار ئاماژەت بە یەکێک لە هۆکارەکان کرد بۆ پیسبوونی ژینگە لە ڕێگەی ژاوەژاوە هۆکارەکانی گواستنەوە بوو پێم وابێ یەکێکە لە هۆکارە سەرەکیەکان کە ئەبێتە هۆی ئەوەی کە ژینگە پیس ببێت. لە لای خۆمان بەداخەوە ئەم بابەتە زۆر بەدی ئەکرێت و ڕەنگە هەتا ئێستا گرنگی تەواویش بەم بابەتە نەدرابێ هۆکارەکانی گواستنەوە تەنها سیارەیە هەر کەسە و کە لە ڕێی سیارەیەکی خۆیەوە ئەمەش ئەبێتە هۆکارێکی زۆرتر بۆ ئەوەی کە ژاوەژاو دووبارە زیاتر بێ لە ژینگەکەی تۆ ئەگەر بە نمونە یەکێک لە بەیانیان کە یەینە دەرەوە بۆ دەوام یەکێک لە فەرمانگەکانی نێوخۆی خۆمان وەربگرین کاتێک کە سەیرەکەی نەسەر جادە مەجال هەیە یعنی شەقامەکان پیای بڕۆی لە زۆری ئۆتۆمبیلەکان کە ئەچیتە نێو فەرمانگەکە بە هەمان شێوە گەراجی ئۆتۆمبیلەکانیش بە هەمان شێوازە یعنی سەیرەکەی هەموو فەرمانگەکانیش بۆ یەک شوێن ئەچن ئەمە بیر لەوە نەکراوەتەوە کە هەوڵ بدرێت کە بە یەک هۆکاری گواستنەوە هەموویان بگوازرێنەوە. ئەمە تا چەندە گرنگە کە ئەگەر هەتا ئێستا گرنگی پێ نەدرابێ هەوڵ بدرێت کە گرنگی تەواوی پێ بدرێت و بۆ ئەوەی ببێتە هۆکارێک بۆ ئەوەی تا ڕادەیەک وەکو چارەسەرێک بێت. بەڵێ بەڕاستی یەکێک لە هۆکارەکانی کەمکردنەوەی ژاوەژاو لە ناو خودی شارەکانا بریتیە لە گرنگیدان بە هۆکاری گواستنەوە باشترکردنی کەرتی گشتی یانی بەڕاستی گواستنەوەی گشتی ئێمە بڵێین ئەوەی کە بە پاس و بە شەمەند لە وڵاتی ئێمە شەمەندەفەر نییە یانی ئەوە هیچ ئەوە تا ئێستا ناتوانین باسی لەوە بکەین بەڵام لە ناو شارەکان توانی ئێمە پاس دابین بکرێ و چۆن پاسی جاران خەتەکان هەبوو ئێستا زۆر بە کەمی هاتوچۆیان پێوە کرێ هەر تەسەورەکەم هەندێک خەتە داخرا بیانی لەبەر ئەوەی خەڵک گرنگی پێ نایە ئۆتۆمبێلەکەی خۆی هەیە لە چەند ڕوویەکەوە ئێمە ئەوە سوودی لێ یەکەم کەمکردنەوەی ژاوەژاو دووەم کەمکردنەوەی بەکارهێنانی سووتەمەنییە کە بێتە هۆی پیسبوونی ژینگەکە دوای قەرەباڵخی لە ناو شارەکانیشا کەمەکاتەوە یانی تۆ پاسێکی گواستنەوە توانای هەڵگرتنی 20 کەس، 15 کەس، جار وایە گەر گەورەش بێت 40 کەس 50 کەسی هەیە. ئەی لە بری ئەمە 20 سەیارە کەمەکەی تۆ لە ناو چەقی شارەکان، لە ناو سەنتەری شارەکانە 20 سەیارە کەم بێتەوە. هەم قەرەباڵخی کەم کردەوە، هەم ژاوەژاوی کەم کردەوە و خەڵکەکەش بە ئاسانی ئەتوانێت بگا بە شوێنی مەبەستی خۆی، شوێنی کارکردنی. بۆیە گرنگە بەڕاستی بیر لەوە بکرێتەوە چ لە ڕێی کەرتی تایبەتەوە بێت، چ لە حکومەت خۆی بێ، هەڵسێ بە باشترکردنی گواستنەوەی گشتی. بۆ ئەوەی ئێمە دوور بکەوینەوە لەو ژاوەژاوە ئەو ژمارە زۆرەی ئۆتۆمبێلەکان کە هەیە لە ناو شارا و حاڵەتی کەش پێویستە بەڕاستی لایەنی پەیوەندیدار دەست بەسەر هەموو ئەو ماتۆرسکیل و سیارانە بگرێت کە دەنگێکی زیاتر دەرەکەن لە ناو شارەکانە کە بنە هۆی بێزاری هاوڵاتیان بەداخەوە هەندێک کەس هەر بۆ خواست، بۆ ئارەزوو، بۆ خۆشی خۆی هەست هەڵەسێ بە دەرکردنی ئەو دەنگە لە سیارەکەوە یا بە ماتۆرەکەوە بێ. هەموو ئەمانە پێویستی بە پیاداچوونەوە و دەرکردنی یاسا و هەڵبەتە پێویستی بە باشتر. باشترکردنی سیستەمی پەروەردەیی تاکی خۆی زۆر جار ئەوە کاریگەریشی هەر لەسەر لایەنی دەروونیشمان بەجێهێشتووە، بەڕاستی تۆ لەسەر شەقامێ ڕێیەکەی لە بەرەوەی ماتۆڕسکیلێک بە بەو دەنگە زۆرەی کە زۆر جار وازانی شتێک تەقیوەتەوە یانی زۆر کات وا داچڵەکی ئەم دەنگە دەرەکات بەڵام بەبێ ئەوەی هیچ مۆڵەتێکیان نەبێ بەبێ ئەوەی کە لە بەرامەکەی خۆمان ها لەگەڵ بەڕێوبەرایەتی هاتوچۆ کارمەندی بەڕێزی خۆیانە گفتوگۆمان لەسەر ئەم بابەتە کردووە کە یەکێکە لە هۆکارەکان و لە دوای ئەوەش ئێمە چۆن هەوڵ بەین خۆمان ئەم ئەرکە بخەینە سەر شانی خۆمان یانی بۆ نمونە هەر چاوەڕێ نەکەین بڵێین ئەمە چارەسەر بکرێت یانی خۆمان هەوڵ بەین ئەم بەرپرسیارێتیە بخەین یانی ئێستا باسی ئەوەی گواستنەوەمان کرد ئێستا لە ماڵێکا پێنج کەسی تیا بێ چواری سەیارەی پێیە هەر چواریشی سەیارەکەی با بۆ شوێنی دەوامی خۆی یانی ئەگەر لە خۆمانەوە دەست پێ بکەین ئەمە کارێکی باشتر نییە باسی سیستەمی پەروەردەت کرد لە سیستەمی پەروەردەیا ئەمە گفتوگۆی لەسەر بکرێ باشتر نییە بۆیە هەر لە مناڵەوە فێری ئەوە بکرێ کە ئەمە بەشێکە لەوەی کە زیان بە تۆ گەیەنێت. بەڵێ بە تەئکید بەشێکی ئەکەوێتە سەر لایەنی پەیوەندیدار کە حکومەت و وەزارەتە مەعنیەکان و بەشێکیش ئەکەوێتە سەر ئێمەی هاوڵاتی بەڕاستی بەڵێ هوشیاری تاک زۆر گرنگە یانی با من لام ئاسایی بێ قیچێکە بە پاسێکی خەت هاتوو چۆ بکەم زۆر ئاسایی یانی بۆم بەڵام بەداخەوە ئێستا شەش کەس چوون بۆ سەیرانێ بۆ سەفرێ بۆ خۆشیە سێرێکی دوو سیارە سێ سیارە بن لەگەڵ خۆیانا یا کە بە یەک سیارە توان ئەمانە بچن پێ دوو سیارە توانن بچن یا لەبەرئەوە پێویستە ئێمە خۆمان بگەینە ئەو قەناعەتەی کە دوورکەوتنەوە لە بەکارهێنانی سەیارەی تایبەتی خۆت هەم سوودی بۆ خۆت دەبێت هەم سوودی بۆ کۆمەڵگاکە دەبێت. پێویستە ئێمە لە ناخی خۆمانا ئەوە بچەسپێنین کەوا ئیتر بیر لەوە بکەینەوە زۆر ئاسایی بە بەلامەوە سەر تەکسیە بکەوم زۆر ئاسایە بەلامەوە سەر پاسێ بکەوم بۆ شوێنی کارەکەم یانی زۆر زۆر شتێکی ئاسایە و حکومەتیش ئەتوانێت لە چەند ڕێگەیەک ئەمە زیاد کە بە زیادکردنی باج لەسەر ئۆتۆمبێلی کەسی کە ئەمە بۆ خۆی ڕەنگە قورس بێ ئەم بابەتە بین بەڵام ئەتوانێت چارەسەری ئەو بابەتە بکات و لە ناوەندە پەروەردەیەکانە پێویستە سیمیناران بۆ مناڵان بۆ مامۆستایانی زانکۆ بۆ خوێندکاران بۆ قۆناغی بنەڕەتی قۆناغی هەر لە باخچەکانەوە ئامادە بکرێت بکرێتە ناو پەیڕەوی پرۆگرامی خوێندنەوە کە ئایا تەندروستی گواستنەوەی گشتی چ کاریگەریی بێ لەسەر پیسبوونی ژینگە چ کاریگەریی بێ لەسەر هۆشیاری لەسەر ئارامی لەسەر دڵەڕاوکێی تاکەکان هەموو ئەمانە بەراورد بکە بە ئەو ئۆتۆمبێلانەی کە ئێمە خۆمان بەکارێنین ئەو کاتە ئێمەش وردە وردە سیستەمی پەروەردەیمان بەرەو گۆڕان ئەچێت و گەنەوەی نەوەیە دروست بکەین کە هۆشیارتر بێ لەم نەوەی ئێستا و ئێمە. زۆر باشە مامۆستا باسی ئەوەمان زۆر کرد کە زۆرترین کاریگەری ژاوەژاوەکان لەسەر مرۆڤ بوو ڕەنگە زۆربەی زۆریشیان هۆکارەکەی هەر مرۆڤ خۆی بێ کە ئەم بابەتانە دروست بکە. بۆ زیندەوەرانی تر، بۆ ئاژەڵەکان بە چ شێوازێکە، چۆن کاریگەری لەسەر ئەوان دائەنێ، ئەوانەی کە لەسەر وشکانی ئەژین و بە هەمان شێوە ئەوانیشی کە لە نێو هەڵبەتە ئێمەی مرۆڤ دەستمان بە هەر کوێ گەیشتبێت تێکمان ناوە، بەداخەوە یانی یانی هەرچی دەستمان بە هەر شوێنێکی ئەم سروشتە گەشتبێت تێکمان ناوە. تەنانەت باشترین نمونە ئێمە چین نمونەیەکی وازحە چین بۆ سفرە و خۆشییەکانمان لەو سەرەوە گەڕێینەوە هیلاکین ماندووین کە خۆی مەبدەئی چوون بۆ گەڕان و سەفرە ئەوانە بینینی سروشتە ڕاستە. دوورکەوتنەوەی لە دڵەڕاوکێ، دوورکەوتنەوەی لە جەنجاڵی شارەکان، دوورکەوتنەوەی لەوەی کە تۆ لە کارا سەرقاڵ بوویت و بێتاقەت بووی بۆی کاتێکی خۆشی وەرگری دەروون ئاسوودە بێت. تۆ سەیری کە باسی بەسیترین نموونە چیتە هاوینەهەوارێکە و چیتە سەیرانگایەکەوە ئێوارەی تۆ مانوویت. ڕاستە. بۆ مانووین ئێمە؟ خۆ بە پێچەوانەی ڕێک وڵاتە پێشکەوتووەکانەوەی ئەمە بۆ ئێمە مانووین؟ جاری وا هەیە هەر لە ڕێگەکاین هێشتا نەگەشتووین. بەڵێ بەڵێ هەر لە ڕێگا بە قافڵەی سەیارەکان تۆ مانوو ئەبی کە درەنگ ئەگەی لەو سەریشەوە درەنگ ئەیدەوە کە ئەگەی ئەچیتە ناو سەیرانگا سەری بڵندگۆیە دانراوە بەبێ ئەوەی حساب بۆ دەوروبەرەکەی بکات دەنگێکی بەرز یاوەتەوە بەبێ ئەوەی تۆ حەزی هەر لەو دەنگە بێ ناچار ئەبێ گوێشی لێ بگرێ تا یەیتەوە. کورە بە داخیشەوە ئەمە نە قساکەین نازانین بۆچی قسە ئەکەین زۆر کات ئەو زۆر وتنەش زۆر خراپە یانی بەڵێ بەڵێ یانی سەیرەکەی هەدەفەکە لەوەی یانی هەستەکەی بچیتە دەرەوە شتێک لە ئێمە وا تێگەیشتوین شتێک لە دەروونمان هەیە خاڵی کەینەوە دەری بێنین بەس وا نییە بەداخەوە وە ئەچینە ئەو ژینگانە ئێمە لەو شوێنانەیە گیانداری تیا ئەژی لەو ناوچانە کە سروشتە کە سروشتی ئەوانە زیاتر بەڵام ئێمە لەوانیشی تێگەین بۆ نمونە زۆر گیاندارمان هەیە ئێمە وەک چۆلەکە یان مێروو مێرووەکان یان باڵندە و شەمشەمەکوێرە بە شێوازێکی گشتی بۆ مەبەستی جۆراوجۆر پشت بە دەنگ ئەبەستن ئەمانە هەڵبەتە لە دیاریکردنی بۆ گەڕان بە شوێن خۆراکە بۆ دیاریکردنی بۆ هاوسەرگرتن بۆ گەڕان بۆ گەشتکردن لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە هەروەها بۆ خۆ دەربازکردن لە ڕاوکەرەکان کە ڕاویان. خۆیان ئەکەن، هەموو ئەمانە پشت بە دەنگ ئەبەستن. کاتێک کە تۆی لە ناوچەیەکی سروشتیا، لە ناوچەیەکی شاخاوی، لە هاوینەوارێکا، لە شوێنێکا ژاوەژاوێک دروست ئەکەی، کەواتە بە شێوازێکی نەرێنی کاری لەمانە کرد، ئەمانە ناتوانن جموجۆڵی خۆیان بکەن، ناتوانن بە شوێن هاوسەری خۆیانا بگەڕێن، هاوسەر بدۆزنەوە، چونکە بیرمان نەچێ ئێمە یانی هەندێ باڵندەی هەیە بە دەنگ ئەخوێنێ، سەرنجی مێیەکان بۆ خۆی ڕائەکێشی ئەمانە یانی کەواتە تۆ وات کرد سیستەمی ژینگەیەکەت تێکدا بەهۆی ئەو ژاوەژاوەی لەوێ دروستی کردووە یان لە دەریاکاندا چەندین جۆری نەهەنگ و دۆلفین هەیە کە پشت بە دەنگ ئەبەستێ بۆ دیاریکردنی ئاراستەی جووڵەکەی بۆ بۆ ئاگادارکردنەوەی ئەو نەهەنگانەی کە خۆی لەو ناوچەیە کە ئەچێ بۆ شوێنێکە یان شوێنێک گوازێتەوە هەڵبەتە لە دەریاکاندا بەداخەوە دەنگی کەشتیەکان پرۆسەکانی گەڕان بە شوێن نەوتا و دەرهێنانی نەوت، سۆنەری دەریایی، هەموو ئەمانە وایان کردووە کە کار لەو جوڵە، لەو چالاکی ئەو نەهەنگ و دۆلفینانە بکەن و دواجار نەتوانن بۆ ئەو شوێنەی مەبەستیانە بچن یان بگوازنەوە. دەستەکانت خۆش بێ، سوپاس بۆ ئامادەبوونت، سوپاس بۆی کە هیوای ئەوەی کە بتوانین ئەم بابەتانە هەمیشە گفتوگۆی لەسەر بکرێت، چونکە ئەمە بابەتێکە پەیوەستە بە هەموومانەوە، پەیوەستە بە مرۆڤایەتیەوە، دواجار هەر گەر ئەمە بەرەو زیادبوون بڕوا زیانی بۆ خۆمان ئەبێت و بۆ تاکەکان و بۆ مرۆڤیش ئەبێت. دووبارە سپاس بۆ. دەستەکانت خۆش بێ مامۆستا هەژار، سپاس بۆ تۆ کە لەگەڵمان.